ئەم وەک هەڤەندیە نیشتیمانی کورد لە سووریا دبینن گو هەموو ئالیە ئۆپۆزیسیۆنێ بەهۆریێ هەبوونا ملەتی کورد وەکە ملەتەک لەسەر ئاخواخوا و بەشێک لە کوردستانی سووری هەیە تمامەتی نابینن ژبەر وێیەکی ژی مەداناستن دانوستاندن هەموو ئالیارە کریە ژغەیری ئتیلافێ کەس مەسئلا فیدرالیێ یان مەسئلا گو ملەتی کورد کورد ملەتەکن سەر ئاخاخوا و دوێ چارە نووساوە مافێوە لە گۆر دۆزە ملەتەکی لەسەر ئاخاخوا قبول ناکن ژبەر وێیەکێژی ئەم دبینن گو وەکە بریارە گو ئەنجومەن هاتەدا مەزراندن کۆنگراخۆی یەکەمیندا ئۆپۆزیسیۆنە کوردی حاڵی خۆ بێ خۆش هەموو ئالیە ئۆپۆزیسیۆنی ڤەکشێنی وش بۆ یا دەستەیە دانوستاندنێ ئەڤ ئیرۆ خاپاندنەکە مەزنە ژملەتی کوردرا ئێک و قەبول نەکێ گۆ ملەتی کورد بەشەکە و هاتیە پارچەکردن و پارچەک ژملەتی کورد و ئاخاخوا هاتیە گرێدان بە سووریاڤە ئەو ئۆپۆزیسیۆن ئەم نکارن تێ ڕێکەفتنی ئستراتیجی پێرەچێکن.